بەڵابەرزان بۆ وەرگرتنی زانیاری زیاتر سەبارەت بە کۆبوونەوەی جوڵاتی نیشتیمانی کەمێک بەر لە ئێستا بڕیارنامەی پەیامنێری کێنێن لێدوانێکی کورتی سەبارەت بە کۆبوونەوەی جوڵاتی نیشتیمانی لە زمناکۆ جەلال ئەندامی جوڵاتی نیشتیمانی وەرگرتووە ئەچینە لای بەڵام کاتتان باش دیارە کۆبوونەوەکەی جوڵاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان ماوەی نیو کاتژمێرە دەستی پێکردووە کۆبوونەوەکە کۆبوونەوەیەکی ئاسایی ماگانەیە دیارە لەم کۆبوونەوەیدا پێشنیازەکانی کۆبوونەوەکەی جوڵاتی گشتی ڕۆژی پێنجشەمەی ڕابردوو تاوە توێ دەگرن کە تایبەتە بە پرسی هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان وە لەناو کۆبوونەوەکەشدا چەند تەوەرێکی ناوخۆیی باز دەکرێت بەڕێز زمناکۆ جەلال ئەندامی جوڵاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان لەگەڵمان دەبێت بەڕێز کاک زمناکۆم کاتت باش کۆبوونەوەکەی جوڵاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان تایبەتە بێت بە بەباسکردنی پێشنیازەکانی جوڵاتی گشتی وە لە ناویدا مەسەلەی پرسی هەڵبژاردنەکانی بەڵێ ئەمڕۆ لە سلسلەی کۆبوونەوە ئاساییەکانی مانگانەی جوڵاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕانە کۆبوونەوەی ئاسایی خۆی گرێدا و یەکەمی کۆبوونەوەی ساڵی نوێیە گرێدەین و دوێنێ بڵێن ڕۆژی پێنجشەمە جوڵاتی گشتی بزوتنەوەی گۆڕان کۆبووە و چەند ڕاستپاردەیەکی ژووری هەڵبژاردن و ژوورەکانی تر خراپە بەردەستیان لەسەر ئامادەکاری بۆ ساڵی هەڵبژاردن ئەمساڵ ساڵی هەڵبژاردنەوە بۆ ئامادەکاری بۆ هەڵبژاردنە گشتیەکان ئەوانیش کۆمەڵێک ڕاستپاردانی ئەمڕۆ جوڵاتی نیشتیمانی ئەو ڕاستپاردانە گفتوگۆکە و چەند پرسێک و تەوەرێکی تری کاروباری ناوخۆیی و تایبەت بە هەرێمی کوردستان هەیە ئەوانش هاوشانی و بابەتانە گفتوگۆ لێوەکەن لە مەسلەی هەڵبژاردنەکاندا کە باس دەکرێت ینی پێویستە یاسایە هەموارکرێتەوە لە هەرێمی کوردستان کە هەموار شکرێتەوە پێویستی بە پەڕەمانە و قسەکردن لەسەرەوەی بلیستی سەربەخۆ بیانکو لیستی کراوە ببورن بە لیستی سەربەخۆ بەشداری بکا بزوتنەوەی گۆڕان و لیستەکە لیستی داخراو بیان کراوە ئەمانە هەمووی شیانی باس ئێمە هێزێکی سیاسین و سەرچاوەی هێز و توانەکانمان هەڵبژاردنە و هەموو ئەگەرەکان لەبەردەمانە کراوەیە ئەمڕۆ لەم کۆبوونەوەی هەموو ئەگەرەکان تاوتوویەکەین و ئەمساڵ ساڵی ئینتیخاباتەوە ئمە پێداگرێکین کە ئینتیخاباتەکان لە کاتی خۆیان بکرێت بۆیە هەموو ئەگەرەکان تاوتوویەکەین هەموو شێوازەکان تاوتوویەکەین لێرەشەوە واڵین ئەگەر هەر کاتێک ئیرادە هەبێ بۆ دەستکاریکردنی سیستەمی هەڵبژاردنەکار لیستی کراوە بێ نیمچە کرا بارکاریگری پێویستی بەوەیە کە لە پەرلەمانەوە تعدیل کرێ و کات پێویستی باسایکردنەوەی بارودۆخی پەرلەمان و کارەکردنەوەی پەرلەمان هەیە زمناکۆ جەلال زۆر سپاس دەکەین ئەندامی جوڵاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان دیارە قسەکانی زمناکۆ جەلال لە درێژەی ئەو کۆبوونەوەیە کە لە هەفتەی ڕابردوودا جوڵاتی گشتی بزوتنەوەی گۆڕان کۆبوو ئەمڕۆش جوڵاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان پێشنیازەکانیان تاوە توێ دەکات ئێمە لە گەشتەکانی داهاتوودا زانیاری زیاتر دەدەین بینەرانی کێنێ بەڵام بەڕزان ئێستا